کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستان هەر لە بەرنامەی کارنامە و کارەکانیدا لە هەنگاوە گرنگەکانی ئاسەر چاوەکانی داهات بووە کە هەمە چەشنکردنی سەر چاوەکانی داهات بژانەوەی ئابووری بە تایبەتی لە ڕێگەی کردی کشت و کاڵ و زیادکردنی دەستی کاری ناوخۆوە کۆمەڵێک پرۆژەی گرنگی دیکەوە لە ساڵی 2013 لە دوای ڕوخانی ڕژمی بەعسەوە تا ئێستا لەسەر تاسەری هەرێمی کوردستان 39 پرۆژە جێبەجێکرا، بەڵام تەنیا لە کابینەی نوێمدا 11 پرۆژەی گرنگ لە بواری کشت و کاڵیدا دروستکراون و کۆمەڵێک دەرفەتی کاری زۆریش ڕەخسێنراون. حکوومەتی هەرێم ئەم هەنگاوانەی تا چەندە بەرەو پێش بردووە و چۆن توانیوەتی بۆ هەمە چەشنکردنی سەرچاوەکانی داهات کار لە بواری کشت و کاڵ و هەروەها بابەتەکانی دیکە بکات. میوانێکمان لەگەڵا لە ستۆدیۆ لەگەڵ بەڕێزیان زیاتر قسە دەکەین. دکتۆر هەڤاڵ سدیق بەڕێوەبەری گشتی مۆڵەتدان لە دەستیەوە بەرهێنان لە ستۆدیۆ لەگەڵمانە زۆر بەخێر بێت. دکتۆر تو بخێراتی سپاس بۆ ئامادەبوونەتە دەستپێکی پیرۆز ئەین بووینە ئەندام کومەڵایە پەرەپێدانە استثمار جیهانی کومەڵە جیهانیە یا ئاژانسên تەرویج و بەرهێنانێ کە ستاندێکی جیهانی نێودەوڵەتیە ئاژانس و دەستگەهên و بەرهێنانێ خۆڤەتگیریت ئەوە بەرە پێشچوونەکە باشە ئەکید هەرێما کوردستانی و نزیکێ 132 دەوڵەت و هەرێم ئەندامن ئەنڤێ زۆر باش. دکتۆر ئەگەر ئەم ji نامەیە سەرۆکوەزیرên هۆڵەندا دەست پێ بکەین کو دیهیژ بۆ سەرۆکوەزیرên هەرێما کوردستانی مەسعود بارزانی بڕێ کردبوو تێدا جەخت پشتەوانیە هۆڵەندا بۆ پێشڤەبرنا کەرتێ کوشت و کاڵی کرد بۆ هەرێما کوردستانی ئەف پشتەوانیە نێودەوڵەتی یا بیانی ji بۆ هەرێما کوردستانی دوارێ و بەرهێنانێدا حتا چەند بۆ هەوە گرنگە گۆنگ بشن و بەرهێنانên بیانی بینن هەرێما کوردستانی ینی گەشە پێدانە کوشت و کاڵی تێدا بکەن. بله اگر ام سحکین هر دەستپێک پێکینان کابینان هەیە حکوومەت هەرێما کوردستانê سەرۆکایەتیya رێزدار مەسرور بارزانی کارنامە ئەvê کابینê ew bû ke jêderên dahatî yên herêma Kurdistanê cura û cûr biket tenê piştbestin bi jêderekî nekin û ev jêderên dîke sekterên kişt û kalîne û sekterên pîşesaziye û geşt û guzariye و ام دبینین که سکتر کشت و کالی ایکشوان سکترت لیدر که ام بشین اعتماد بخینه سر بو هز کرنا هزا آبوری یا هرما کردستانه اجبر کو دوی سکتری دا چندین باشید دا هنه ایکشوان جبجه کرنا سیستم آسایش خوراکیه که زور پیدوی ضروریه او با هرێما کوردستان یا دوی دابین کرنا رقصاندنا هلن کاریه بو جوتیار و خلک هولاتین هرێما کوردستان یا سیجی او که کرستین خاف دابین بکن بو کارگهن مد هرێما کوردستان و دیسان نه اینانا بر همین کشت و کالی در به هرێما کوردستان با هرێما کوردستان و جبر و چنده حکومت هەرێما کوردستان گرنگی دا سکتر کشت و کالی او جی تشجیع کرنا کرت تایبت و برهنان چند نافوی بنیان بیانی که پروژن و برهنان درست بکن هەرێما کوردستان و چندین کار آسانی ما بو کرینه که اوان پروژه درست بکن ولسر آست نێودەوڵەتی وەکی دیار کە هەرێما کوردستان پەیوەندیên ئابووری yên hêz درست کردینە دیگەل چەندین دەوڵەتên وەکی دەوڵەتە هۆڵاندا کە جەنابێت te îşaret pê day کە تشجیعا کرت کشت و کالیت کن و برهنانا کشت و کالیت کن الهرێما کوردستانê چونکە دیارە هۆڵاندا ایکشوان دەوڵەتە کە تەکنەلۆجیەکە زۆر یا پێشکەفتی دەوڵەمەند بوارێ کشت و کاڵێدا ئەم جی استیفادە یعنی مفای دوێ تەکنەلۆجیە بینین و ڕێکا و بەرهێنانە ئەم شێن و بەرهێنانە بیانی ئەvê تەکنۆلۆژیای ڤەگۆهەزین بۆ هەرێما کوردستان. باشە دکتۆر هەڤاڵ ئەوەی کە ئێستا دەستەوە بەرهێنان دەیکات تەنیا مۆڵەتدان نێ بە پرۆژەکانی و بەرهێنان بەڵکو لە بواری کشت و کاڵیشدا مۆڵەتی بە چەندین پرۆژەی گرنگ داوە. هەرێمی کوردستان ئامادەی ئەمەی تێدایە بتوانێت لە ڕێگەی کشت و کاڵەوە سەرچاوەکانی داهات هەمە چەش بکات بازاڕێکی ئابووری ناوخۆی سەربەخۆ بۆ هەرێمی کوردستان بڕەخسێنێت. بەڵێ وەکی ما ئاماژە پێماندا که تاکو استا 39 پروژه‌مان مولاتیان دایته لبواری آنجی سکتر کشت و کالی تقریبا سرمایه نزدیک میلیارد و 500 میلیون دلاره و الکابینه نهدا ماوی وان 4 ساله دا ما 11 مولات داین کرد کشت و کالی اف 11 پروژهش سرمایه وان نزدیک 500 میلیون دلاره طبعا اوها دبیتا اگرک وکی مدیار کری بوی چنده یانجی بیتا فاکترک که کاریگری ده هبید بو
برای پیدانا کرد کشتوکالی الهرم کردستان دا چونکه الهرم کردستان اگم صح کنه مقاومات تداهین که کشتوکالی که پروژه کشتوکالی بین جبهه کردن اکشوان مقاومات او عرض کردستان یعنی عرض که برفره هی که پروژه کشتوکالی لیت بین درست کردن آوکا باشات دا هی خواستن آواری باری یا زی امشین اعتماد بخی نسری با پروژه کشتوکالی و بر همه که یه پاکش باشه دکتر او پروژه نه اگر چی الهرمی کردستان وڵاتی پێ دەدرێت بەڵام پێویستی بە کارگە هەیە پێویستی بە چەند قۆناغێکی دیکە و ساختکردنەوەی ئەو بەرهەمانە ناوخۆی کوردستانی بۆ ئەمە چیتان کردووە؟ گەلوێ چەندێژی دا ئەم تشجیع کارگەهێن بژنێ پیشەسازیە خوراکی پیشەسازیە خوراکیجی ئەوان پروژانی بێنە دامەزراندن الهەرێما کوردستانی داکو بەرهەمێ ئەوێ کشتوکاڵێ ئەوێت پروژێن کشتوکالی تێت داکو زعر نەبیت و بووان ببیتە کەرستەیەکی خاف بووان کارگەها باشه و برهنان بیانی حتی چند آماده کو بیتن برای خوب بدت هرما کردستان دکرتی کشتوکالی دا و برهنان بکتن آماده کارین و آسن کارین و جبو و برهنان بیانی چنه دمکی دا کنها سروکی استثمار لدر بی ولات لامریکا بجداری کوربندکا آبوریه یعنی آماده کاری و آسان کاری تو چنه جبو و برهنان بیانی حتی چند دوی کابینه دا و برهنان بیانی هاتین دکرتی کشتوکالی دا و برهنان کریه بله وکو الدیف یاسا و برهنانه یا سال 2006 چندین امتیازات و مافتنا بخشین بو و برهنه بشه وکی گشتی که اکشوان بخشین الباچ و بخشین رسومات گمرکی دمکو کرستین خو الدروی ولاتی تینن بو هرما کردستانه و چندین امتیازات دیت هنگ گلوی چنده دا الدیف و یاسایه ام هندک امتیازات و مافین زیدتر الدین اگرهات و برهنر یه بیانی بیت و پروژه خو هاوباش درست بکرد جوازه که بین برهنر بیانی و نافخویت کن الدیف یاسای ما جوازی نیت سردرید گل و برهنر بیانی و برهنر نافخوی بس همان کادا اگر و برهنر بیانی پروژه که درست بکرد یه هاوباش بیت گل و برهنر نافخوی ام هندک امتیازات زیادتر دینه اوه یا ایکیا دوی اگر هاتو پروژه وان جا بيتا دير بيتا كرمكي قضا وناحية يعني ديري سنتري محافظة بني آجي أبد كم جشة بيدان ام هشتا امتیازات الدینه و پروژن کشتوکالی زیاتر الوان ناوچاتنا درست کردن چونکه او ناوچه جوانی ملائمه که بو پروژن کشتوکالی باشه دکتور حکومت کردویت مرج که لهر پروژه دا دستی کاری ناخوی لصدا 75 کمتر نبید و کردویت مرج کم دبی جبه جبه کرد اما کراوه تاستا زیاتر لصدا 50,000 درفتی کار لهر لکابینین ویم دار اخصاوه اما یارمتی در بو بومپرسه بريارة سروك حكومات رئيسدار مسرور بارزاني كهر بروجيك بيت شو برهنان بيت يا نو برهنان بيت نابيت رجع دست كاري نابيت ينافخوي نابيت الصدا 75 كم تربيت البوفي چنده ما عندك رين ماي يداناين بو جبهه كرنا اوه برياره و هر مولاتي که ام تدين بو برهناني ام تعداد کینا مرج که رجا دست کاری نافخویی ناچه بیت الصدا 75 کمتر بیت و دیسا متابعه شوی که بردوام تکره. زور باشه دکتر دست خوش جدا جوی مجاری پرسکات گشت کم درباره شقین نشتجبونی یا کریچیا. چهار نویسه وانچله ها دیکنگی دست بکن تیرو پشک دیکنگی دست بکرن عرضاتی دیاری کرن و عقد گل استثمار و برهنان کریه جبو درست کنه یا نه اگر توضیحاتی بدید. بله ما دسالات داینه برای گشتی الپارزگاه و اداره سربخو که هماهنگی بکن گلاین پیوندی دار شاروانیه و پارزگاه داکو زویه که آن عرضه که باش گنجاو بید دابین بکن بو اوه پروژه و دیسان گریبستا گل باشترین و برهنر بکن داکو شویه که زور کوالیتیه که زور باش اف پروژه بیتا جبه کرن. بله. زانیارین اول دست پیکی بود. بله. از زانیاری توی. بله. دیکنگی دست پیکه، دیکنگی تیرو پشک دست پیکه. یعنی بو چی تأخیر بود؟ خب بریار بو دست پیکا سر ساله یعنی تیرو پشک دست پیکه. اگر تأخیر بونه او عرضات دیاری کردن. هندک جا عرضات دیار کردن. هندک جا هشتوی مای. کی رهات دیاری کردن؟ هفلر عرضات دیار کردن. السنتر پارزگاه هفلر عرضات دیار کردن. الزاخوی هات دیار کردن. الدهوک کار السرد کد که عرضه که چوکی با دوید عرضه اداره سربخوش هات دیار. بله الویرجی الزاخو السوران اداره سربخو سوران ما دوید
اف عرضه او تيتا دابين كرن بو في بروجي الناف سنتر شاري دابيت يعني نزيك بيد نكو دير بيد خدمات نگنه چونکه پاش استفاده لناکت او کسی اتکرین لازمه عرضه که یه باش بیت یه گنجا بید لا برهند تأخیر بید انشالله وقتی که نزیک دا حیوای بروجه انشالله هر جای جوازه مثلا احتمال الهفلیر زیادتر بتکرن سنتر پارزگاه هفلیر الزاخوب بر بنیاتی هات دانان و ده یه مفاوضات گل و برهنه رکی ورین مایی مید داناین که بزرگترین وقت بتجربه کرد. باشه دکتر حوال صدیق رهبری گشتی مولدان لدسته و برهنان هرم کردستان یک سپاس گزارش. سپاس.